ئێوە لە ڕۆژی جیانی مناڵانە چ پەیامێکتان هەیە بۆ ئەوەی شیرازی خێزانەکان خۆیان بێنێ ئەو مناڵانە بەبێ نازی دایک باوکیان گەورە نەبن. ئەمڕۆ لە ڕۆژی جیانی مناڵانە بە هەرچی خۆمان مانزانی لەسەر دەستپێشخەری بەڕێوەبەرایەتی چاودێری سلێمانی ئێمە لەگەڵ ئەم پۆلە مناڵەیە ئەم یادە بکەینەوە وەکو نمونەیەک بۆ هەموو مناڵانی وڵاتەکەمان و جیهان کە ئەم ڕۆژە دیاری کراوە. ئەم خانەیە بۆ بە خێزان، بۆ بە دایک، بۆ بە باوک، بۆ بە کەس، بە برا، بە خوشک، بە مامۆستا، بە فێرگەیەکی گەورەی ئارام بۆ هەموو ئەم مناڵانەی لێرە ئەژین بە شێوەیەکی زۆر شایستە ئەوە ئەکەن. بۆیە من لەگەڵ پیرۆزباییم لە مناڵانی خۆشەویستە سوپاس و پشتیوانی خۆم پێشکەش بە بەڕێوەبەرایەتی گشتی چاودێری کۆمەڵایەتی سلێمانی و بە تایبەتی بەڕێوەبەرایەتی چاودێری کۆمەڵایەتی سلێمانی ئەکەم کە لە مناڵانی ساواوە هەتاکو پیرە بە ئەزمون و بە تەمەنەکانمان ئەم چەترە بۆ بە چەتری کۆکەرەوەی هەمویان. بۆیە مەلەم بۆنانەیە بەڕاستی لەگەڵ ئەوەی چالاکیەکان زۆر زۆرن لە زۆر شوێنی سلێمانی ئەم یادە ئەکرێتەوە، بەڵام بە گرنگ مانزانی کە لەگەڵ ئەم بەڕێزانەیە ئەم یادە بکەینەوە. چی بکرێت بۆ ئەوەی چیتر مناڵان نەخرێت، یعنی مرد منداڵ نەخرێتە بەردەم کارکردنی زۆرە ملێ، یعنی ئەو منداڵانە سەر شەقام و کوچە و کۆڵانەکان دەبینی کاریان پێ. ئێمە ئەو یاسایی کە یاسای کارکە دەرچووە بە سوپاسەوە بۆ وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی و پەرلەمانی کوردستان بە زۆر بەباشی لە سلێمانی جێبەجێەکەین و لەگەڵ هەموو لایەنە پەیوەندیدارەکان لە ماوەی ڕابردووا کۆبوونەوەمان کردووە و هەموو یەکە کارگێڕیەکانمان بە تایبەتی لە سلێمانی قایمقامی سلێمانی و لژنەکانمان ڕاستباردووە، دامودەزەکانی ترمان ڕاستباردووە کە هەموویان هاوکار بن بۆی کۆتایی بەم دیاردەیە بێنین و ئەوانەشی کە پێداویستی ژیان وایەن لێەکا، بێکەسی وایەن لێەکا، بتوانین بە شێوەیەکی سیستەماتیک بژێوی و ژیانیان بۆ دابین بکەین بۆی ناچاری کارکردن نەبن لە خوار هەژدە ساڵیەوە.